گوتەیەك سەبارەت بە کۆتایی هاتنی مانگرتنی مەعدەنی بەردی ئاسنی بافق. ئێوارەی ڕۆژی چوارشەمە دوازدەی مانگی خەرمانان دەوری دووهەمی مانگرتنی نزیک بە 5000 کرێکاری مەعدەنی بەردی ئاسنی بافق لە 16هەمین ڕۆژی خۆیدا بە ئازادکرانی هەموو کرێکارە گیراوەکان کۆتایی پێهات. بەیانی هەمان ڕۆژ هەیئەتێک لە بەرپرسانی ئەمنیەتی دەوڵەتی پێکهاتوو لە فەرمانداری بافق، فەرماندەی هێزی ئینتزامی، مدیر کلی دەفتەری سیاسی ئوستاندار لەگەڵ ئەندامانی شۆڕای ئیسلامی شار جارێکی تر چوون بۆ مەعدەنەکە تا هەوڵ بدەن نوێنەرانی کرێکارانی مانگرتوو بۆ کۆتایی هێنان بە مانگرتن هان بدەن. ئەم هەیئەتە ئەمنیەتیە کە بە حیسابی خۆیان بە دەستی پەڕ واتە ئازادبوونی دوو کەس لە کرێکارە گیراوەکان کە لە ڕۆژی یەکەمی مانگرتنەوە گیرا بوون چوونە نێو کرێکاران و داواکاری کۆتایی هێنان بە مانگرتنەکە بوون. بەڵام کرێکارەکان هەروە لەسەر داواکاریەکانیان کە لە پێش هەموویانەوە ئازادبوونی سەرجەم کرێکارە گیراوەکان بە بێشەرت و مەرج بوو پێداگریان کرد. سەرنجام نوێنەرانی دەوڵەت تەسلیمی ئەم داواکاریەی کرێکاران بوون و نیوەڕۆی هەمان ڕۆژ باقی کرێکارە گیراوەکانیش ئازادکران. ئازادبوونی کرێکارانی زیندانی و قەراری مەنعی بە دواداچوونی 18 کەس لەوان کە لەگەڵ پاش گەزبوونەوەی مدیر ئامەڵ لە شکایەتەکەی لە ئێستادا لە ئیعتبار کەوتووە یەکێک لە داواکاریەکانی کرێکاران بوو. ئەمە هەواڵێکی خۆش بوو هەم بۆ بنەماڵەکانیان و هەم بۆ سەرجەم کرێکارەکان. بەڵام باقی داواکاریانی کرێکارانی مانگرتوو چۆن وەڵام وەردەگرێتەوە؟ بەپێ راپۆرتی ئیلنا کابدستانی دەوڵەتی با کرێکارەکانیان وتە بوو کە قەراری پەیوەندیدار با خصوصی سازی 28.5% سەهامی مەعدەنەکە و درانی بە شرکەتی فولادی خوزستان هەڵوەشاوەتەوە و باقی داواکاریەکانی کرێکاران سەبارەت بەدانی 15% لە سەهامی ئەم مەعدەنە بە شرکەتی تەعاونی کرێکارانی مەعدەن تا 4 مانگی دیکە ئەنجام ئەدرێت. هەڵوەشاندنەوەی قەراری خصوصی سازی تا ئەو جێگایەکە بە مانای پوچەڵبوونەوەی بەشێک لە تەرحی سەرمایەداران بۆ داسەپاندنی بارودۆخێکی دژوارتری کاری بەسەر کرێکاراندا بێت باشە. بەڵام بۆ بارودۆخی بەرەوچوونی ئێستای کرێکارەکان بەواتای پاراستنی وەزعی مەوجودە، هەرچەند ڕەنگە زمانەتێکی زیاتری بۆ ئەمنیەتی پیشەییان هەبێت، بەڵام بە شناختێک کە کرێکاران لە ماهیەتی دژی کرێکاری ڕژیم هەیانە سەبارەت بەم بابەتەش ناتوانن متمانە بە قەول و قەرار و بەڵێنەکانی کابدستانی کۆماری ئیسلامی بکەن. هەرچەند کە هەرزوو سازمانی خصوصی سازی لەگەڵ هەڵوەشاندنەوەی قەراری 28.5% خصوصی سازی دژایەتی کرد، لەگەڵ ئەوەشدا لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن کرێکارانەوە سەرەتا ئازادکرانی سەرجەم کرێکارە گیراوەکان مەرجی کۆتایی هێنان بە مانگرتن و دەستپێکردنی وتووێژ سەبارەت بە داواکاریەکانیان بوو، بەڵام بەرپرسانی حکوومەتی کۆتایی هێنان بە مانگرتنیان بە مەرجی ئازادکردنی کرێکارەکان دادەنا کە بنەماڵەکانیان و نوێنەرانی کرێکاران قەبوڵیان نەکرد. بەڵام داواکاری و داخوازیەک کە کرێکاران بۆ دەستەبەرکردنی مانگرتن وەڕێیان خست تەنیا ئازادی هاوچینەکانیان لە زیندان نەبوو. کاتێک کە کرێکاران ڕۆژی 28 گەلاوێژ بڕیاریاندا بۆ گەیشتن بە داواکاریەکانیان سەر لە نوێ مان بگرنەوە، خۆ هیچ کام لە هاوکارەکانیان نەگیرا بوون، بەڵکو داواکاری بنەڕەتی تریان هەبوو. لەوانە زیادکرانی حەقدەست، گۆڕینی قەراردادی سپی ئیمزا بە قەراردادی ڕەسمی، ئیمەنی شوێنی کار، مافی مانگرتن و تەشەکل و بەرگرتن لە پیسبوونی هەوای شوێنی کاریان. بەڵام ئەم داواکاریانە لە لیستی داواکاری ئەو کەسانەی کە بە ناوی نوێنەری کرێکاران لە 15هەمین ڕۆژی مانگرتن واتە دەی خەرماناندا دایان بە جێگری سیاسی ئەمنیەتی ئوستانداری یەزد تا بیگەیەنێتە دەست کابدستانی سەرەوە نەهاتبوون. لەو لیستەدا بێجگە لە داواکاری ئازادی سەرجەم کرێکارە زیندانیەکان تەنیا 3 داواکاری تر گونجێنرا بوون کە بریتی بوون لە دەست لە کارکێشانەوەی مدیر ئامەڵ،
هەڵوەشان نەوەی قەراری خصوصی سازی و واگوزاری 28.5 لەسەدی سەهامی مەعدەنەکە بە شرکەتی فولادی خوزستان و درانی 15% لە سەهامی ئەم مەعدەنە بە شرکەتی تەعاونی کرێکارانی مەعدەن. لە جەریانی ئەم ماگرتنەدا هەندێک لە بەرپرسان و ناوەندە حکومەتیەکان هەوڵیاندا هەلپەرستانە خۆیان وەک پشتیوانی کرێکاران نیشان بدەن کە گوایە نەرمی دەنوێن و دەستوری چۆڵکردنی ناوچەکە بەهێزی ئینتزامی ئەدەن کە ماوەیەک بوو مەعدەنەکەیان داگیر کردبوو و بەر بە توندوتیژی دەگرن. ئەوان لە هەمان حاڵدا هەوڵیان ئەدا تا داواکاری کرێکاران لە چوارچێوەیەکدا کە جێی سەرنجی ئەوان بوو واتە داواکاری هەڵوەشاننەوەی قەراری خصوصی سازی مەعدەن و فرۆشتنی 15% سەهامەکەی بە شرکەتی تەعاونی کرێکاران کە ئەویش یەکێک لە شگردە ناسراوەکانی ڕژیمە بۆ فریودانی کرێکاران نەترازێ. مانگرتنی کرێکارانی مەعدەنی بەردی ئاسنی باف ئەگەرچی کەوتەژێر کاریگەری کێشمەکێشی نێوخۆیی لایەنەکانی ڕژیم سەبارەت بە دژایەتی لەگەڵ خصوصی سازی ناوەندەکانی بەرهەمهێنان و ئەگەرچی لە قۆناغە جۆراوجۆرەکانی مانگردندا کەسانی هەلپەرستی شۆرا ئیسلامیەکان هەوڵیاندا ئەم حەرەکەتە کرێکاریە لە ناوەڕۆکی رادیکاڵی خۆی بەتاو بکەن و لەو ئامرازێک دروست بکەن لە دژی ڕەقیبەکانی نێوخۆی حکوومەت. بەڵام نیگەرانی کرێکاران لە خصوصی بوونی مەعدەنەکە واقعی بوو لەبەر ئەوەی کرێکاران بە تەجروبە بۆیان دەرکەوتووە کە بە خصوصی بوونی مەعدەنەکە بە بیانوی هاوسەنگکردنی هێزی کار ڕەوتی دەرکردن دەست پێدەکات. بارودۆخی کاری و هەڵدەستەکان و هەموو ئەوەی کە کرێکاران لە ڕابردوودا بدەستیان هێنابوو پێداچوونەوەی بۆ دەکرێت. کرێکاران پاراستنی دۆخی ئێستایان لە بارودۆخێکی دژوارتر کە بە خصوصی بوونی مەعدەنەکە چاوەڕێی دەکردن بە باشتر دەزانی. بەڵام بارودۆخی ئێستاش بێژگە لە ژیانی چەند جار لە ژێرهێڵی هەژاریدا قەراردادی کاتی و نەبوونی ئەمنیەتی پیشەی و نائەمنبوونی شوێنی کار و درێژتر بوونەوەی سەعاتی کار شتێکی دیکە نەبوو. کێشمەکێشی نێوخۆیی ڕژیم لەسەر سیاسەتی خصوصی سازی بۆ کرێکارانیش دەرفەتێک بوو تا لە پاڵیدا دنیا ئاگاداری بارودۆخێکی دژوار و پڕ لە ڕەنج و ئازار کە تێکەوتوون بکەن تا باقی ویست و داواکاریەکانیشان بێننە گۆڕێ توانایی و هێزی چینایەتی خۆیان زیاتر بناسن. ئەوان مانگرتنێکی درێژماوەیان تەجروبە کرد و لە جەریانی مانگرتندا گەلێک ئەزموونیان بەدەست هێنا. ئەوان لەم جەریانەدا ماهیەتی دوژمنانی چینایەتی خۆیان چ ئەوانەی کە ڕیاکارانە خۆیان لە ڕیزی کرێکاراندا نیشان ئەدا و پشتیوانیان لە داواکاریەکانیان سەبارەت بە دژایەتی لەگەڵ خصوصی سازی دەکرد و چ ئەوانەی کە ڕاستەوخۆ لەگەڵیان بەرەوڕوو بوونەوە و لە هەوڵی خصوصی کردنی مەعدەنەکەدا بوون باشتر ناسی. مانگرتنێک کە ئامرازی خەباتی بە کۆمەڵی کرێکارانە و قوتابخانەیەکە بۆ ئامۆزشی چینی کرێکار و پێشڕەوانی لە خەباتێکی چارەنووسسازدا کە لە پێشیدایە لە هەمان حاڵدا وەسیلە و میکانیزمێکیشە کە کرێکاران لە ڕێگای ئەوەوە پێی بە پێویستی ڕێکراوبوون دەبن. لە جەریانی مانگرتندا ڕفاقەت و ڕۆحی هاوپشتی چینایەتی کرێکاران بەهێز دەبێت. مانگرتنی بەرین و بەردەوامی کرێکارانی مەعدەنی بەردی ئاسنی بافقیش دەتوانێ دەرس و ئەزموونی زیاتری بۆ کرێکاران لە مەسیری خەباتی پەڵا هەوراز و نشێوەکاندا لەگەڵ سەرمایەداران و دەوڵەتی پشتیوانیان بەشوێنەوە بێت. چینی کرێکار سەبارەت بە خەباتی چینایەتی وشیارتر و ڕێکخراوتر دەکات. لە جەریانی ئەم مانگرتنەدا کرێکارانی بافق شگردی جەریاناتی جۆراوجۆری بورژوازیان لە نزیکەوە تەجروبە کرد. گومانی تێدا نیە ئەوانەی کە پاشەکشەیان با ڕەقیبەکانی لایەنگەی خصوصی سازی مەعدەنی باف کردبوو بەڵێنەکانیان لە پەیوەند لەگەڵ باقی داواکاری کرێکاران کە لە جەریانی مانگرتندا هاتبوو لە گۆڕێ جێبەجێ ناکەن و کاتێک دۆخەکە هێور بووە یەک بە یەکی بەڵێنەکانیان لەبیر دەچێتەوە. بەڵام ئەو کرێکارانەی کە دوو جار مانگرتنی یەک پارچەیان تەجروبە کردووە ئەو کرێکارانەی کە لە جەریانی مانگرتندا هێزی یەکێتی چینایەتی خۆیان بینیوە ئەو کرێکارانەی کە ڕژیمیان ناچار کردووە هاوکارانی زیندانی کراویان ئازاد بکات ئەوە فێربوون کە سبەینێش چۆن بەرەوڕووی
دارو دستي دولتيكا بلينكاني خوي جيربيناوا بوستنوا.